دە چینە لە تاران و دەچینە کەرکک دەمیشە گرفتی ڕێگەبانەکانمان هەیە لارەمی کوردستاندا، بەڵام ئێستا بە خۆشحالی و لە شاری سلێمانی هەڵمەتێکی بۆ چاکردنی ڕێگەبانەکان و نۆژەنکردنەوە و نۆژەنکردنی بلوارەکانیشێکە لە پلانەکان هاوکەر کە ئێستای بینین لەسەر شەقامەکان کارێکی باش دەکرێت بۆیکە ئەو گرفتانی کە لەسەر شەقامەکان هەیە بە تایبەتی ئەو جادەسەرەکانی کە ڕۆژانە هاتوشەیەکی زۆری هاوڵاتیانی لەسەر دەگەرە کار دەکرێت بۆی کە ئەم گرفتانە چارەسەر بکرێت. ئێتە بەدانانی تاسە چی پێڵان بە کوردیا وکەر هەستنگ هەوی جگە لە چاکنی شەقام و ڕێگاوبانەکان هەڵبەت گرفتی هاتوچۆ زۆرە، تەنها ڕەنگە لە شەقام و لە ڕێگاسەرەکانە خۆی نەبینێتەوانێ، گرفتی تریان زۆرە پۆلیسی هاتوچۆ. عمەر غەری پامنێرمان لە کەرکووک میوانێکی لەگەڵدایە کە گفتوگۆ دەکەن لەسەر بابەتی هاتوچۆ. لەگەڵ کێ میوانەکە بەڕێز؟ ئەمیر محەممەد ئیسماعیل. محەممەد ئیسماعیل بەڕێبەری گشتیا چۆی پارێزگای کەرکووک لەگەڵ عمەر غەری پامنێرمان گفتوگۆ دەکەن لەبارەی کێشە و گرفتەکانی هاتوچۆ. سڵاوت لێبێ عمەر غەریب، دێینە لای تۆ لەگەڵ میوانەکەت. ئێمە ئاماژەمان بە پێشەکەکەیدا بالای تۆ بێت باسی گرفتەکانی هاتووی کەرکووکمان بۆ بکە. بەڵێ بەیانیتان باش. هەڵبەت بواری هاتوچۆ یەکێکە لە بوارە گرنگ و ژیارەکان لە هەر وڵات و شارێکە نەزمی هاتوچۆ لەو شارە ڕێکخا دیارە لە کەرکووک سەرباری کۆمەڵی کۆست و تەگەرەکە هەیە لەبەردەم ئیشوکارەکانیان کە ئەو تەگەرانە بە دڵنیایەوە لە بەغاوە بۆ کەرکووک دروستەکرێ و ئەکرێ بڵین هەندێک جار سیاسیش ئەو تەگەرانە ئەو کۆسپانە لە بەغاوە بۆ بەڕێوەبەرایەتەکانی کەرکووک دروستەکرێن. دیارە هاتوچۆی کەرکووک سەرباری ئەو کۆسپانی کە هەیە یەکێکە لە بەڕێوەبەرایەتی هەرە کاراکانی شاری کەرکووک کە ڕۆژانە سەدان هاوڵاتی لێرە بە مەبەستی ئیشوکاری هاتوچۆ سەردانیان بەڕێوەبەرایەتیە کەن لێرە کارەکانیان بۆ ڕایەکرێ. دیارە کۆمەڵێک کۆسپیشەیە لە بەردەم کارەکانیان من بۆ وەرگرتنی زانیاری زیاتر ئەسمە لای بەڕێوەبەری هاتوچۆی کەرکووک ئەمیر محەممەد ئیسماعیل. کاک ئەمیر محەممەد، ئەگەر پێمان بڵی ئیشوکاری هاتوچۆ لە ئێستاە لە پارێزگای کەرکووک بە شێوەیەکی گشتی چۆن بەڕێوەت؟ بەڵێ، سەرەتا بەیانیتان باش. دیارە بەڕێوەبەرایەتی هاتوچۆ جگە لەوەی کە فەرمانگەیەکی ئەمنیە، بەڵام خۆی لە 190 ئیشەکانیان دایرەیەکی خەدەمی و خزمەت گوزاریە. بێگومان هیچ فەرمانگەیەک نییە کۆسپ و تەگەرەی نەبێ، بەڵام گرنگ ئەوەیە تۆ ئامادەسازی و بەرنامە هەبێ زاڵبی بەسەر ئەو کۆسپ و تەگەرانەدا. دیارە ئێمە ئەو کۆسپ و تەگەرانی هەیە بۆ ماوەی دوو ساڵ لە ساڵی 2019 ئەم بەڕێوەبەرایەتیە داخرابوو لە ڕووی تەحویلی مولکیەی سیارە و دەرکردنی مۆڵەتی شۆفێری ئەوانە بەهۆی کۆمەڵی کێشە و گیر و گرفت و تەنانەت هەندێک گەندەڵیش. دوای ئەوەی لە ساڵی 2021 ئێمە ئەم پۆستەمان وەرگرت بە هەوڵ و کۆشێکی زۆر جەنابی وەزیر و وەکیلی وەزیر هەروەها بەڕێوەبەری گشتی عێراق لە 21 چوار ئەم دایرەیە دەرگای کرایەوە بە ڕووی هاوڵاتیاندا. تەبیعی بۆ ماوەی دوو ساڵ زۆر زەحمەتە دایرەیەک دا بخرێ، دەیان هەزار معاملە هەیە، هەر لە ماوەی ئەو دوو ساڵێ ڕەنگە هەزاران سیارە کڕین و فرۆشنی پێوە کرابێ. با بڵین دوو موالید بۆ مۆڵەتی شۆفێری هاتە پێشەوە، سێ موالید لەبرەی ئێستا لە کەرکووک ئەو بڕیارە شێکە مۆڵەتی شۆفێری بۆ خەڵکی کەسانی 17 ساڵ دەرەکرێ، بۆیە قەرەباڵغیەکی زۆر ڕووی کردە ئەم فەرمانگەیە. ئێمە هەساین بە داواتکردن و هانابردن بۆ بەڕێوەبەری گشتی عێراق بە خۆشحاڵیەوە لە ساڵی 2008ەوە هیچ بەڕێوەبەرێک سەردانی ئەم شاری نەکردووە. بەڕێوەبەری گشتی هات لە نزیکەوە لەم شوێنەی ئێستا ئێمە لێرەین. گیر و گرفتەکانی بینی هاوکاریەکی زۆری کردین. هاوکاریکردنەکە ئەوە بوو کە دەرگای واڵا کرد بۆ کردنەوەی بەشی تەزیل و بەشی مەشروع مۆڵەتی شۆفێری. ئێمەش بە پلانێکی زۆر باش هەستان دەستمان کرد بە کار و ڕێنمایەکان. تەنانەت دوای مانجێک لە ئیشوکارەکانمان دیارە مۆڵەتی شۆفێری سەرەتا تۆ لە ڕێی حەزی ئەلکترۆنی و حەزیستەکەن. ئێمە هەساین ئەو حزەمان لابرد لەبەر ئەوەی کۆمەڵی قسە و قسەلۆکە بوو ئەوەمان لابرد. ئێستا ڕۆژانە ڕۆژ 300 بۆ 350 مۆڵەتی شۆفێری لەم بەڕێوەبەرایەتیە دەرئەچێ. میکانیزمی سیستەمێکی کۆمپیوتەری خۆی هەیە و ئەگەر بەشی تیۆریەکە و بەشی پراکتیکەکە هەر کەسێک هەر هاوڵاتیەک خەڵکی شاری کەرکووک بێتە ئیسەکەنی ئێرە بێ مۆڵەتی شۆفێری بۆ دەرەچێت.
بس تواکری معامله کن زور دو آکون با تایبت با تحویلی سنوی سهره یعنی هم دیزار ماویی که زور سنمانگی که خاینه ها کاری مسی؟ ها کاری او که باسم کرد یعنی دو سال ام دایره داخره و لپر ایم هر بکردنوی لبسوی که چوار با سی مانگ زیادر لدو هزار هاولاتی تقدیمی معامله کرد دیاره اسنای او ایم هستاین استا دو لجنه من هیا او لجنه جنابی وزیر پیکینا و دو ضابط حقوقی تیا ام لجنه انا اشوکاری خوانه هنده چان پیش 2019 8900 هبو تنها طبعی سنوی لو حیان ما بو استا خوشبختانه او زیاتر لسی هزاری تواب و تدقیق کری بو هیچ کل 2003 و هر اوتومبیل و شتیگ لیره که تومار کراوا او لجنه انا بوان هیا وردبینی تواوی لیب کن اوش برزواندی حالاتی هنه چکا کومل یک معاملاتی تزویر لسرجم عراق انجام دراو خلکان یک سزای یاسای خوش انورگر لسر او بابتا لبر او استمه تو بتوانی لماوی چند منگی که لدو هزار و سی و لدو هزار و نوزده و ساو او کنترول که بلان خوشبختانه ایمه بچی کنترول من کردوا تا کاجمیری شش او لجنه دوامه که تا آخر مراجعه ایمه لیر امینین که معامله که تواوی اگر تواویش نبود دیاره بپی او لجنه موعدیان بودانن هنده او روتیناتش دبی چند جوری بکاد مثلا تو هر اوتومبیل بیگمان کد دبی پشکینی نی بوب کی دبی بسیت باشی سزا کان بزام ام اوتومبیل تواوی حزی کی لسرنی کی شی کی لسرنی بو خوتا نزان کی ش زور العراق لبروا ای مشوک بر براتی هاتو بدرنی لو چشانه لیستای بودرینانی مولاتی کی شوفری اولاتی یک چنی کاتی کیست تنها دو روزیه تنها دو روز روزی یکم به هم عمومی خصوصی تنها تو فحصی چاوکاکی استمارکت ورگری به به حزی الکترونی طبعا یکسر دتی فحصی چاوکی بس به دیتو مولاتکت تو و تا تو نبینه اما افسرکان من اذن نده تاک عمید محمد امیو کمیل داشته اداری کن دوی اوکوین سینه سر شقام ایو اوک برای برایتی هرچوی کرکو ملاکی پیوستی هاتو چو تانه ایل شقام کن توانی و تانه نظمی هاتو چو رک بخن لکرکو نخیر نمان توانی و لبروی او ملاکی ایم همانا بقد قضایه که لچاو سرجم محافظکان عراق بحریمی کردستانی شوا کمترین افسر و کارمن لا ایمه که بریتی لچوار ست و هفته و سه به همو کوی قضا و نحیه کان و یعنزه بازگی رسمی من هیا و ناو شاریش لکوی هفته تقاطع و ترافک لایت ایمه تنها توانی مانا با 29 ترافک لایت پولیسی هاچو داگوین کهین لبر کمی افسر و کارمن بطایبت کارمن بطایبت پلنز مکان یعنی اسه ایمه زیادر لچلو پینج عقید من هیا ایم پیوستمان با پلنز مکانه پیوستمان با تعینی تازه پیوستمان با معاشه پیوستمان با لشارکانی تروا معاشه با من بنیرن چکا ایم کمترین عدد مانه یعنی با نمونه شعره چی وکو تکریت حوصت و دوانزه پیموابه افسر و کارمندی هست که تکریت شعره چی گوره و بلام لچاو کرکوک شعره چی زور بچوکا و اگر جناب تان بینی بیتان هموی دو شقامی سره چی تا کرکوک فراوان بوا فراوان تر ابی کرکوک پرده که لنوان شعرکانی باشور و بغدا و حرمی کردستان روزانه اتوانم پید بلام زیاتر لدیان هزار اوتومبیل به حکمی سردانیان بو سیرانگا کان به حکم سردانیان لهریم بو وزارت کان عراق امانه همي لناو بناو شاري کرکوکو به کرکوک هتي پرن امانه تنظیم سيري او رخصني هاتو او لهمو عراق دوامي هاتو تو سي شفته تنها لکرکوک دو شفت دوام کن پولیس کان من مولت شان زیاتر لا سی چل کارد من دو افسر مان تو شکرونا بونه چن کس خان نشین ابه لمن ارواو کس نش اخره تجاګه کی دروی بوداو کانی هاتو چو سرپیچی هاتو چو دوخی کرکوب چونه باور که دوخی کرکوب لروی رو داوکانی هاتو با براورد لو قربالغی زور زور باشا و براورد بسالکانی تر چکا ایما هستاوین با حمله چی گجیری کوی سرپیچی کان اگرین اتوانن ایسا مرون تصویری گورپانی حزه کمان کن بزن چند اوتومبیلی تا باونی گرماش و استامن یعنی بریار یک من در کردو زیادتر لشقام او کسانا سزا ادرین و برالای نکن چون که ساحکش جای نماوه لروی ملاکات لروی مواد و پیداویستی هاتو چو امیر تان چون امیرکان من تنها 22 پیکابی
تازه مدل من ورگرتو خو حسمان 35 بداخوا بلان باقی کی هموی با ماتوسکی لکان شو مدل کونن مدل 2007 و 8 دن هر اتومبیل کس به پیاسا له هر دایره یک 7 سال دوای 7 سالک یعنی لکار اکه بلان می هر کاری پیک یما زاین دی ول روی اداری او سر به برابریاتی گشتي هات شوي مرکز نو ته حکومت عراق بلان هیڅ مانګی کتان لګل هات شوي پارسګکان هریم ده حالی حاضر هیچ هماهنگی نیا لبروی اما لروی اداری و سر به حکومتی مرکزی بلام لگل برای برایتی گشتی خومن هماهنگی که زور زور اکتیو و باش من هیا جنابی برز لیو طارق هاوکاری که زور باش من که اگر دعمک معنویش بیا ولی ماوی رابردو داوی ماتورسکیل من کرد هرچن ماتورسکیل کان سینین پینز ماتورسکیلی پیه داین داوی هنده اوتومبیل من کرد هنده اوتومبیلی کار کوتیان هی بلام چاک اکرینه و چن اتومبیل کی پی داین پیویست نوان با تنکری کی آو بود تنکری کی بو نردین با سپاس و با چاوی کی جاواز تماشای کرکوک کچوک کرکوک ظروفی تایبتی خواه هی بله اوی ابینی لحریمی کردستان سیستمی هات شو ترافیک لایت اکن با باشی رخ ران و سیستمی ترافیکی رقمی هی لکرکوک ام سیستما هی؟ او سیستما هی بلام بداخوا نوجن نکراوته و او سیستما پیویستا همو سیستمی که ترافیک لایت دبی سالانه نوجن بکریته و دبی سالانه پروژه تازه بود در چیه لحریمی کردستان اندازه هات شو هات هندسه مرور سر به برای برایتی هات شو لیره سر به شاروانی ها یعنی دایره چی ترا هر چند دعوانش به خصورن میزانی خوان محدده که تا سر وضعی عامی داره عراق و پارزگای کرکوک به تایبتی بداخل لعاسی پیوی زانی او پروژانی که بلین که خدمت گزاری با هات شو گینه بوی نمونه ام پروژه ایسای اما مشروعی وطنی دیگه واقع سی تیاده که بریتیه ل پروژه کی سندویس پنال ل 2009 دروس کراوا اسا جناب دوت او سبلتا بکو جنه ول بروی دنگی ده تا اسا سبلتا کان لو جنه کاتو منظومه اطفائی تیا چنجار یک دوام کرد کو پیویس کار ناکا سالانی پیشو نسریه کی زور لم بر بریاتی ابو اسا یک دینار نسریه مانیا یعنی که شکان زورم بلام ایما با خدمت کردنی خلق با خدمت کردنی شهر کمان کل نادین تالی ربین با هموش یوک خدمت کاری خلقی دایری که یاوه که رنگ دهاتی که باش شیه بیان بو بشکل دهاتی که با خدمتی ام لعنت صرف نکن او سر با او بریاره لای انجومنی وزیران وزارتی دارایی ایما رنگ پید بلم ل 900 بو ملیار یک زیاتر مانگانه دهات مان هیا نزدیک 11 ده 11 به 12 میلیارد دهاتی امبر برایتی بلام دهاته کی بو وزارت اداره ای دگره تو لیو به مرکزی او دهاته دا به شکری بسر پاریس گاکان ملک احمد احمد لیسایل هریمی کسان سیستمی کامری گروکه یا کامری جیجیر هیا هولتانه دا ولا پاریس گاکان کوگما دا اما چند جارێک داومان کردو لکوبنوکان من لگل جنابی پارزگای کرکو پیشنیار من کردو و نوسراویشا بلین یعن پیه من داون چکو اما ستا سی کشکان من لشقام کم بیتو و رو داوکان نیاتو او کاتا پولیسی هاتو زور مندو نب یعنی سبا نمونه لسلمانی حولیر دوک پولیسی هاتو زور شقامکان لینی علی بروی کامیری چاودری لیا و کامیرانا سزای هر سرپیچی کده اگل هینی زیاد سرعتی زیادتری خوی بروا علی برو او زور هاوکار ببینم اما داومان کردو هیوادارین لسال 2022 کرکوکیش هاوشوی شارکانی هریم کردستان کامیری بدام رو دزگاه کانی تری کرکوک همانگی تانکن نوکو دزگاه امنکن نوک پولیس بله اما برای برایتی پولیسی کرکوک همه هنگی که تواو لگل ایما دهه برای برای پولیسی کرکوک هر که تک پیویسی من به هر شتک بید لگل دزگاکانی تری تنانت قیاده عملیاتی کرکوکی زور هاو کار مانن تداخلی شکارکان مان نکن همه هنگی که تواو لنیوان من دهه من کتا پرسیارم که امین محمد امروه پیم بلی بواری هات شو لکرکوک چون پیش اخریه او هنگاوانه چین پیویست بندرین با پیش خستنی برای برایتی هات شو و نظمی هات شوش با کومل خال پیش کرده یکمیان دامزراندنی افسر و کارمند بوشو نبطالکان دو همیان
هوشیاری بشی راگیاندن سه همیان سزادان هم آخر شد باسی سزادانه کن هوشیاری که لری بشی راگیاندن و تلفیزیون کانو مزگوت کانو وقفیش عوض نو دامو دزگا کانو آبی سزادانه کش او به همانجی هز امنی کان لگل پلیسی هاتو اگر من بونمونا لجاتی لا ناو کرکوک شش ماتور سکیل بسورت و من سی ماتور سکیل مهبه مفرزه درتن به هیچ شیوه او کات نالین سرپیچی بکره سزای او سرپیچی کارانه آدین که سرپیچی کاریش که سزا ده جاری دوان بیگمان واز او سرپیچی آنه هوشیاری زول آنه که گرنگ لقتاب خانه کانو لا دایره کانو لا بشی راگینه کانی سرزم دامو دزگا کن زور سپاس بو حمیدی هات شو محمد اسماعیل برای وری هات شوی پارس گای کتو بورن کرد نو کانی بالای رنج می آم جواب دم ل ماوی زیاد ل 18 سال را بر دودا بواری هات شو ل کتو جوخ را و براسی حکومت عراق ک ارکی اوا پیدایی سکانی ام لعنه با توایی دامین که بالام آوری فیوسی ل نداوت او و کو برای وری هات شوی کتو تاج محمد اسماعیل آم جای پیکر کمترین کارمند دیانه لسر شقام کان بشه کی زور ل ترافیک کان شوالا بوی اما و کاک کرتی هاتو شو لپارسگای کرکو لاستی پیوستانه به اگر سی خوان رسوزانه امکاره برای وابن بوی پیوسته که حکومت ایرانی کردستان شو حکومت عراقیش زدیانتر بین استر خد بود پرکردنوی پیدایوسته کانی بواری هات شو لکرکو لپیناو خدمت کردنی زیادتر به هاولاتیانی پارسگای کرکو به همون پیکاته و نتوکانی او داره بواری هات شوی که کلی بواره هر گرینگ و جیاریکان که لهر شهر ولاتی که پیوسته احتمامی تاوی پیبدره لین حکومت او بله عمر غریب دست خوش با تو سپاس با میوانه کرد.